ئیسلام جیهان چۆنە خۆی ئاوای تەماشا دەکا ئەو ئاوای مامەڵە لەگەڵدا دەکا دەستکاری ناکە چکە جیهان گیری یعنی جیهان گرتن جیهان کۆنترۆڵ کردن هەتا من لەو کتێبەی خۆمدا ناوم لێناو گوتمە ئەوە لە زیاتی بڵێ عەولەمە دە بڵێ ئەمڕەکە یعنی بە ئەمریکایی کردن یا بە ڕۆژ ئاوایی کردن هەرچەند ئێستا زلهێزی دەکەی وەکو چین و ڕووسیش هاتوونە مەیدان جا ئیسلام بۆچی کە ئەگەر ئیسلام دەسەڵاتی بێ بەسەر دنیادا بۆ پێ دەڵێن جیهانێتی ئەلعالەمیە نەک عەولەمە عەولەمە ئەها ئەگەر تەماشا بکەی سیغەکەشی لە زمانی عەرەبیشدا وەکو کەوکەبە وەکو قەولەبە لە خاڵقدان کە تۆ تەماشا بکە ڕۆژ ئاوا ئەمریکا مەسەلەن ئەو وڵاتانی رووسیا ئەوانە هەر کامێکیان وەختی دەسەڵاتیان دەبێ دەیانێت ئەو خەڵک ئەو عیباد و بیلادە بۆ شوێ لێ بکەن کە خۆیان پیان چاکە بەڵام تەماشا ئیسلام بکە کاتی خۆی کە ئیسلام دەسەڵاتی بووە هاتووە جوولەکە هەر وەکو جوولەکە مامەڵە لەگەڵدا کردووە بوذایی هەر بوذایی بووە لە پەیکەرەکانی بوذا گەڕاوە هیندۆسی هەر گایان پەرستووە مەجوسی هەر ئاگریان پەرستووە جاریکەش باسمان کردووە لە کاتێک کە موسڵمانان ئێران دەگرن نامە دەنووسن بۆ عومەری کوڕی خەتاب خواری ڕازی بێ خەلیفەی دووەمی پێغەمبەر سڵ سەلەم دەڵێن لێرە قەومێکی لێیە مەجوسیەکان ئاگر دەپەرستن چیان لێ بکەین هەروەها ئەوانە مەحرەمەکانی خۆیان نیکاح دەکەن خوشک و کچ و دایک و کە تەوان ئەوێستاش ئەوە لە ئاینی مەجوسیدا هەیە عومەر خواری ڕازی بۆیان دەنووسێتەوە دەعهم وما یدینون لیان گەڕن دینیان چۆنە قەنەعەتیان چۆنە لیان گەڕن یا خاوە کتێبەکانی دی جوولەکە و نەسرانی گۆشتی بەرازیان خواردووە شەرابیان خواردوتەوە ئەو کاتیش ئایا ئیسلام ڕێی لێگرتوون توتینا بەڵام نابێت لە بازاری موسڵمانان دە شەرابەکەتان بفرۆشن گۆشتی بەرازەکە لە بازاری موسڵمانان دەمەفرۆشن بۆ خۆتان لە گەڕەکی خۆتان و لە شاری خۆتان کەواتە ئیسلام دێنێ مامەڵە لەگەڵ خەڵکدا دەکات لەگەڵ دنیا دەکات بەو شێوە کە دنیاکە هەیە بەڵام بانگی دەکات بەرچاوی ڕۆشن دەکاتەوە تێی دەگەینێ قەنەعەتی بوو چاکە قەنەعەتی نەبوو دەڵێ باش تۆ نامسڵمانی هەر نامسڵمان بە بەڵام نامسڵمانێکی تەبابە دژمە بە بەڵام ئەوی دی نەخێر تەماشا بکە من لەو کتێبەی چەند مەسەلەیەکی باوی سەردەم لە باسی عەولەمە و جیهانگیری ئەوەدا باسم کردووە گوتومە کاتی خۆی موسڵمانان 800 ساڵ لە ئیسپانیا ئێستا بوون ئەو کاتە ئەندەلوسیان پێدەگوت 800 ساڵ نەسرانیەکانیان ناچار نەکردیان کەنە موسڵمان هەر بە نەسرانیەتی خوانمانەوە ئەوان لەگەڵ موسڵمانان گڵۆڵایان کەوتە لێژی دوای 800 ساڵ دوای 8 سەدە موسڵمانانیان سەرپشک کرد یان کافر دەبی دەبێ گۆشتی بەراز بخۆی و دەبێ شەراب بخۆیەوە و دەبێ نوێژ نەکەوی دەبێ ڕۆژوو نەگری یان دەتکوژی دوایی کە زۆریان لێ کوشتن کوتیان بکاکە ئەو کوشتە ناکرێ کوتیان با بژاردەیەکی دیکەشیان بدەینێ یان بڕۆن ئەو ملیۆن موسڵمانانە چەند ملیۆن بوون هەموویان قڕەبڕ کردن مەگەر ئەوەی بەدزی بە پەنهانی بە موسڵمانەتی مابێتەوە ئەوە تا کوفر ئاوا دەکا موسڵمانیش ئەو وەکو گوتم ئەو جوولەکە و نەسرانی و زیەزیدی و مەجوسی و بوذایی و هیندۆس و هەمووی هەر بووە لە ژێر سایەی دەوڵەتی ئیسلامیدا کەسی ناچار نەکردووە نە پەرزگای لێ ڕوخاندوون نە ناچاری کردن واز لە ئاینی خۆیان بێن بۆ چونکە ئاهلی ئیسلام بوناسیەکەیان وایان پێ دەڵێ بوناسیەکەیان پێیان دەڵێ دنیا شوێنی تاقیکردنەوەیە شوێنی تەسفی حساب نییە و پاشان دینەکەیان پێیان دەڵێ قولیا ئیها الکافرون لا اعبد ما تعبدون لکم دینکم ولی دین دەڵێن دینەکەمان ڕێداوە کەوانە دینی خۆیان پراکتیزە و تەطبیق